دەستان کەی دەستان کردووە بەم کاری خۆبەخشیە؟ ئەم کاری خۆبەخشیەی من ئەگەڕێتەوە بۆ ساڵی 2018 لە ڕێی فەیسبووکەوە. ژنێکی دانیمارکیم ناسی ناوی یولیایە، ڕەسامە لە گەلەرییەکەی هەموو ساڵە لە کاتی کریسمسە یاری کۆکاتەوە بۆ ئەو ماڵانەی بێدەرامەتن. چون قسەم لەگەڵ کردوتم ئەگەر یاری زۆر وەربێت ئەتوانی ئەوەی مایەوە بی بە من ئەینێرم بۆ ئاوارەکانی دەوروبەری شاری سلێمانی. زۆر خۆشحاڵ بوو ئەوە بۆ مانگی هەشت بە هەشت پاکەتەوە هات بەیە کەوچووین بۆ پۆست و نەرمانەوە، تەنانەت پارەی پۆستەکەش ئەو یای زۆربەی ئەو شتانی وەریەگرین کە ئێمە لە ماوەی دوو ساڵە خەریکین، لە ساڵ هەشتای یاریە، لە ساڵە دەی بیستیشی پێڵاو جلوبەرکە. من ڕێکخراوەیەکم دامزراوەوە نووە لە فەیسبووک ئەتوانن بچن سەیری کارەکانمان کەن بە ناوی ئۆمسۆ ئەستو دەتبن پۆفلۆک. و بە ناوی ئەو ڕێکخراوە خەڵک زۆر زۆر پەیوەندیمان پێیەکە، نامەی زۆر زۆر جوانمان بۆیەت. زۆر جار خەڵک شتمان بۆێنێ لە گەراجەکە دایانێ بەس نازانیشکەیە، بەس ئەدرەسی ماڵەیەنین. زۆر جار بەیانیان هەڵە سینگەراجەکە پڕ بووە لە هەست، هەموو شتەکانیش تازەی تیا و بەکارهاتوویشی تیایە، بەس ئێمە شتی سلید نانێرینەوە، شتێک بۆنی بێبێ نانێرینەوە، ئێمە شتەکان جیاکەینەوە. یاریە خەینە پاکەتێکەوە، پێڵاو لە پاکەتیکە، جلوبەرگ لە پاکەتیکە. زۆر جار لە مالمۆوە شتمان بۆیەت. هاوڕێیەکمان بە ناوی ئێمەوە لە یوتیوبەری چەند پاکەتێکی زۆری ناردەوە. چی پاڵی پێوە نایە هەستن بەو کارە خۆبەخشیە؟ سەرەتا کاتێک خێزانەکەم دەستی کرد بەو کارە لەگەڵ ئەو هونەرمەندە دەنمارکییە، کاتێکە باسی کردو لە ماڵەوە بە ئاسمانکرۆوان دانیشتنی بیرمە لە کۆی ئەم مەسەلەی پەنابەری و ئاوەری و کۆمەککردنە کردەوە، بیرمان زیاتر بۆ لای مناڵان چوو لە کەمپەکانی چواردۆری سلێمانی. لە کەمپەکانە دیارە دایک و باوکەکان ئەتوانن نان و ئاوێک بۆ مناڵەکانە پێیاکە، بەڵام پێم وانییە کەم من ئەو دایک و باوکانەی ئیمکانیەتیان ئەو نەهەبێت بتوان بیرەوەکە یاریەکیش بۆ مناڵەکان کردن. ئێمە هاتین بیرمان لۆ کرد یاریەک چەند گرینگە بۆ مناڵ، کاتێککە ئێمە لێ مناڵەکانمان لە ئەوروپا یەکی چەندین یاری و پلیستیشن و تەلەڤیزۆن و شتی پێسی خوانی و ژووری خوانیە و ئینجا تێری لێ ناخۆن. ئێمە بیرمان لەوە کردوکەوە لەم یاریانە ئەو مناڵانە بێبەر نەکەن و یاریەکان بۆ ئەوان بنێنیرەوە کە بتوانن دڵخۆشم پێ و وەکو هاوڕێیەکی خۆیان لەگەڵیانە بێ بەردەوام. کێن ئەوانن بەردەوام یارمەتی پرۆژەکەتانێن هەتا ئێستا دوو ساڵە بەردەوامن؟ من سەرەتا دیارە وەکو دەستمان پێکرد لە هونەرمەندە و دەستمان پێکەوە و هاتە پێش لەگەڵمان و دوای وردەوردە پرۆژەکەمان گەورەتر و گەورەتر بوو. تێ وامان لێها کە تر لە ئیمکانیاتی خۆمان نەما هەر خۆمان بەتەنیابین. داوای کۆمەک و یارمەتیمان لە دۆست و هاوڕیانمان کرد بە کوردانی تاراوە کە لە دانیمارکە ژین و هەروەها دانیمارکی. لەگەڵ زۆر لە دانیمارکیەکانە کە باسمان لێکرد لە شوێنەکان کە چوین پەیوەندیمان پێوە کردن، باسی کێشی ئیکۆنۆمی خۆمان بۆکردن، زۆریان هاتنە پێشەوە و کۆمەکیان کردین. جگە لەوەش کوردانی تاراوگە کوردان لەگەڵ دانیمارکن ئەوانیش زۆر هاتوون دە پێشەوە و هەرێکۆ بە پێی توانای خۆی. ئێمە وەکول ئەووەڵ و پرۆژەکەەوە دەستمان پێ کرد، ئێمە هەموو یارمەتیەکمان پێویستە. سوپاسی هەموو کەسێکەکەن یارمەتیمانێن لە ناردنی یەک چیلۆ کە بە نۆکرن دەکرۆنە تاوکو یەک جووت پێڵاوی کۆنا یا هەر شتێک بێن، ئێمە دەستخۆشی لە هەموو کەسێکن کە ئێمە بەسەر کاتەوە ئەم پرۆژەی بەسەر کاتەوە یارمەتیمان بە. ئێمە لەو کاتەوە بەردەوام پرۆژەکەمان ئەچێتە پێشە و بەردەوام خەڵک پەیوەندیمان پێوەکەن لە ڕێی فەیسبووکەوە، لە ڕێی پەیوەندی کۆمەڵایەتەکانی خۆمانەوە، لە ڕێی دۆست و برادەرانی کە لێرە لە دانیمارک ئەناسین. هەرێکەوە بە پێی توانای خۆی مەبلەخی پارە، جلوبەرگ، ئیمکانات هاتنە پێشەوە بە هەموو شێوەیەک ئەو دۆستانی کە خۆیان حەزیان بە یارمەتی و کۆمەکە حەزی ئەمە داواکەین لە هەموو کەسی یارمەتیمان بچی ئامادەیە بێتە پێشەوە. سوپاسی هەموو لایەکەین. بەڕێستان
بتمان تاكو كي بردام اللي سلم كار خدمه مروفايه يعني ام كار خو بخشيه ما بردام بين هتا او كاتي رگه هي بو كردستان بوست توانين كي اما بردامي اما پیوندی به بردامي او هاريانی چوار دور معنايا لری فیسبوک او زور زور نامه جوان او دس خوشی او پاپشتي من لیکن به پاپشتي اوان امش بردامه بین اوان و ما لیکن که هیزو توانا من زورتر به قوتر بیو بردامي اما براستی ما زور زور سپاسی او هاريانی چوار دور معنايا کن به بردامي اوان اما کارک من بردامه به ایا امکاری ایوای کن چنگه ارکومانو بونی نی ابد و چنگه ایوا لگل جانی روزانی خودانو دیار ایوا جو کم خواهیش که ایشوکاری فرمی خودانه تا چنگه ایوا تنسیق لسر اما کنو لگل جانی روزانی خودانه ایگونجی امکاری ایمای کن آسان نیه براستی کاتی کی زورو طاقتی کو و تحملی که او شتانی وری گرین هروانی حاضر به او بینیرین بو پست اما دا به لبدات شبا سم کرد ابي یاری بجیا دانین پلا بجیا جل بجیا زور جار لفامیلی کو بو فامیلی کی فرقه کا هنی هي زور به ترتیب شتکان من بو هنی بو نمونه روز شما علیک هاتن هش باکت یعنی هنا زور زور شکان یان جوان بو پیوستی نا اکر ایمه تر جاری که حالی و شهینو همو با ترتیب دان را بو یاری و پیلا و جل تنانه جلکانیش با پی تمن دیار یان کرد بو لسر باکت دکان نسره اما تمنی او یک با دو سال چوار بو پین سال نسره بو بس بداخه و زور جار شکمان بویه شتکان زور زور خرابه که علاقه که تو بونی کرویه مالا که خوان که کنوی نیرن بو ایم ازنن ایم او بونو ای نیرینو نه نشتک بونی بی نه نیرینو دو من ارکی که زور زور پرسه زور جار ایم ساعت الی اخرین اچین شته یعنین خلق شتی با که کردینه تو اچین ایهنین بس جاری وای من ساعت پینجی بیانی حالا سم خری که جا کرنو شتکانم بس زور زور بخت من هيا كمان سيوحو ساعد ايجنا كمان غير سيوحو ساعد ايش مكرانا متوانيم ايشبكم دوامنيش لا لا جراجكي خو معنا ايكي هاتش كاتي بمعنى ايشكين و اسراحتي تياكين هم ديز دستي دس بيكينو
تکایە بۆ ما باسکن چۆنەتی ئێوە ئەم پۆستانەی کە وە دەگرم کارتۆنانی کاتانە چۆن ئەینێرنەوە بە چ شێوەیەک؟ ئێمە ئێستا تۆزێک لە ماوپێش بە چوار جار هاتین بۆ ئێرە. لەبەرەوەی پاکەتەکانمان زۆر زۆر بوو، 36 پاکەتە. هەر پاکەتەی ئەخرێتە سەر کێشانە، کێشرێت چەند کیلۆیە، دوایی کیلۆکە لەسەر پاکەتەکە ئەنووسرێت. دوایی ئەوە پاکە ئەکرێ ئاها بەم شێوەیە بۆی بە هیچ جۆرێ دەستکاری نەکرێ. ئەمجارە زۆر زۆرە، 36 پاکەتە. ئەوانە شەری ئێمەیە.